دەروازەی باشووری شاری کفرییە، بەڵام لە دیمەنی مەیدانێکی جەنگ دەچێت. لێرە ڕۆژانە سەدان تۆنی ئاسن کەڵەکە دەکرێت و بەرەو کارگەکانی هەولێر و سلێمانی بەڕێ دەکرێت. سیما و ژینگەی شارەکەی تێکداوە. سەرباری ئەوەی کفری پێویستی بە هەلی کارە و ئەو شوێنەش هەلی کارێکی زۆری بۆ گەنجان دروست کردووە، بەڵام بەداخەوە سیمای ئەو شوێنە زۆر نەشیاوە بۆ شاری کفری و ئێمە ئومێد دەکەین لە داهاتووە هەم خاوەن کارەکان هەم حکوومەت لە کفری ئەو شوێنە ڕێکبخەن بە شێوازێک هەم مافی ژینگە بدرێتەوە هەم مافی کرێکاران و و تەندروستی و تەواوی ئەو بابەتانی تریش بە شێوازێک ئیحتیوا بکرێت کە زیان بە شاری کفری نەگەینێ. زیاتر لە سی گۆڕەپانی ئاسنفرۆشان لەم دەروازەی کفریدا هەیە. ئیدارەی شار دەیەوێت ئەم دیمەنە لاببات. قایمقام دەڵێت، کارەکەیان ڕێکدەخەینەوە. لە ڕووی شارستانی و لە ڕووی دەروازەی شار و لە ڕووی جوانی شارەوە بەڕاستی دیمەنێکی ناشیرینە و خاوەنی ئەو شوێنانەش و ئەو کاسبکار و پیشەوەرانەش خۆیان شایەتی ئەوە دەن کە ئەو بابەتێکە مەنزەرێکی ناشیرینە، وێنەیەکی ناشیرینە و دەروازەی شار بەڕاستی ناکرێ بەو شێوەیە بێ. بڕیارمان داوە ئەگەر بابەتەکە لە هەمان شوێن بمێنێتەوە ئەبێت قەرەبووی نەبوونی سەوزایی، قەرەبووی نەبوونی ئەو بۆشایە ژینگەیە، قەرەبووی نەبوونی ئەو بۆشایە تەندروستیەی کە هەیە، قەرەبووی نەبوونی ئەو ئەمنیەتە توندوتۆڵەی کە پێویستە هەبێ و باشتر ڕێکبخرێنەوە، بۆ هەموو ئەمانە ئیشاڵا بڕیارمان ئەبێ. خاوەنکارەکان کەسیان نەیانویست قسە لەم بابەتەدا بکەن. هەرچەندە نزیکەی 300 کەسێک لەم شوێنەدا کار دەکەن، بەڵام مەرجی تەندروستی و ژینگەیی نابینرێت و سیمای شاریش بەم شێوەیە دەبینرێت. لە نێوان ویستی ئیدارەی شار بۆ ڕێکخستنەوەی دەروازەی قەزاکە و ویستی خاوەنکارەکان بۆ دابینکردنی بژێوی ژیانیان، خەڵکی کفری چاوەڕێی بڕیارێکی تەندروستە. سامان کەریم، کوردسات نیوز، کفری.